کامپی کۆمەڵەی زەحمەتکێشانی کوردستانە لە ناحیەی سورداش. ئێرە تا دوو مانگ بەر لە ئێستا جێگەی نیشتەجێبوونی دەیان خێزانی ڕۆژهەڵاتی بوو. هێرشە درۆنیەکانی ئێران سیمای ژیانی لێرە سەندۆتەوە. ئێستا لێرە تەنها وێرانەیەک بەدی دەکرێت. ئەو کامپەی کە تەنها تروسکایی و هیوای ژیانی ئەو خێزانانە بوو ئێستا خامۆش بووە و کەڵکی ژیانی نەماوە. بەو هۆیەوە نزیکەی سەد خێزان بێ ماڵ و شوێنی نیشتەجێبوون ماونەتەوە. ئەوان دەڵێن قورسترین ڕۆژەکانی ژیانیان بەڕێ دەکەن و ئاوارەی پێدەشتەکانی هەرێم بوون. وتیان فەرموون بڕنە ناو ئەم کەمپانە و لەژێر چاودیریی وئێناون و پارێزراوە، ئەبینین ڕۆژ نییە شەهید نەدەین لەم کەمپانە، ڕۆژ نییە ئەزانی درۆن نەخواتە ناو ئەم کەمپانە و خەڵکمان لێ مناڵی چازانم مناڵی ساوا بریندار ئەوێ، کچی 20 ساڵە شەهید ئەوێ و چازانم ژنی حامڵە بەرحاڵ مەنزورم ئەوەیە ئێرە کەمپێکی مەدەنییە دەی لەم کەمپە مەدەنییە لەمە پارێزراوتر قەرار نەبوو شوێنێکی تر بێ بەڵام دەی ئەوینی لێرە ئەوێتە قەتڵگای بۆ تێکۆشەرانی ڕۆژهەڵات. هێرشەکانی ئێران بۆ سەر حزبەکانی ڕۆژهەڵات بەردەوامە. چەند ڕۆژێک بەر لە ئێستا، هێرشێکی درۆنی کرایە سەر کەمپەکە و جگە لە برینداربوونی دوو کەس، ژنێکی پێشمەرگە بە ناوی غەزال گیانی لەدەستدا، کە کاردانەوەی زۆری بەدوای خۆیدا هێنا، بەو پێیەی دەڵێن کەمتەرخەمی چەند نەخۆشخانەیەکی سلێمانی هۆکاری سەرەکی گیانلەدەستدانی بووە. شەوی ڕابردووش هێرشێکی تر کرایە سەر کەمپی جێژنیکان لە نزیک هەولێر، بەو هۆیەشەوە سێ کەسی تر گیانیان لەدەستدا. درەنگ گەیشتینە فارۆق. دۆخەکە زۆر زۆر خراپە بە تایبەت بۆ کوردەکانی ڕۆژهەڵات و حزبەکانی ڕۆژهەڵات کە لێرە جێگیرن دۆخەکە باش نییە. بڕێکیمان هەناردووە بۆ ماڵانی دۆست و ئاشنای خۆمان، بڕێکیان هەر لەم شوێنانە بوو ئەم ئەم کەمپانە قەرار وابوو ئەمانە لە قەراردادی ئەمنیەتی بەینی ئێران و ئێراق و حکوومەتی هەرێما ئەم شوێنانە لێ نەدرێ، ئەم شوێنانە شوێنی ئەمین بێت و شوێنی پارێزراو بێ. ئێرە چۆڵ کەن، خەبەرێکمان واتووە ئێرە چۆڵ کەن. خێزانە نیشتەجێبووەکانی ئەم کەمپە داوای هاوکاری و بەدەمەوەهاتن دەکەن تا ڕزگاریان ببێت لەو دۆخەی کە ئێستا تێیدان. ئێمە شوێنمان نەما لە هەموو بارێک و گوشار خراوەتە. بە دڵنیایەوە ئێمە کەمپەکەمان چۆڵ کردبوو لەبەرئەوەی کە ئێمە ئەوەمان سابقەی ببوو کە هێرش بکرێتە سەر کەمپەکە، هەر بۆیە ئێمە خەڵکەکەمان لێرە ڕاگواستبووە بۆ دەوروبەر و شاخەکان و لەناو خێمە و چادرا سازمانمان دابوو، بەڵام بەرحاڵ خۆتان زان کە جەوەکە و جۆغرافیاکە و ئاووهەواکە یەکسەر کەش و هەوایەکی بارانی و سارد بوو، منداڵان لە ژێر باران بوون، لەناو هەڕگا بوون، بۆیە بارودۆخی تەندروستیان واقعەن ئەوە بوو لەناو چبوو. هەموومان هەموومان لە ژێر مەترسیا بووین، مەترسی هەم نەخۆشی هەم درۆنی کە ئەوەی کە بەرحاڵ درۆنەکانی کۆماری ئیسلامی کەشفمان بکەن جێگەکەمان لەبەرئەوەی کە بارو لەبەر ئەوە بارودۆخمان واقعەن باش نییە. ئەم کەمپەی کەمتر لە دوو ساڵ بەر لە ئێستا بەپێی رێکەوتنی نێوان عێراق و ئێران و هەرێم وەک ناوچەی پارێزراو بۆیان دابین کرابوو، دەبوو هێرش نەکرێتە سەریان، لە بەرامبەر چۆڵکردنی بارەگا سیاسی و سەربازییەکانیان لە ناوچەی زڕگوێز، کەچی ئێران دەستی لێ نەپاراست و بەردەوام هێرشی دەکاتە سەر. سنوور کەریم، دەنگی ئەمریکا، سلێمانی.